من ناوم ماریان حەسەنە پ ساڵێکە بێ کاری سەرتاشیەکەم لە ساڵی 2025 یەکی 2005 شێوازی شەکەمم گۆڕی سەرتاشخانەکەم هێنایە سەرتاشخانێک مێنە لە ناو پاسێکا دروستم کرد ئەم بیرۆکەیش لە ساڵی 2007 لە هاوڕێکانم لە وڵاتی ئەڵمانیا ئەم بیرۆکەی بۆ ناردم و کاتە زۆر زۆرم پێ جوان بوو گە هەستمەکە کاراسانی زۆر دروستەکە بەڵام ترەوە بوو لەو کاتیا بەڕاستی دەرفەت نەبوو دواتر کە خۆشم چوومە دەرەوەی وڵات بیرۆکەم بینی بەلامەوە جوان بوو هەستم کرد کە شتێکی جوانیش دەرەچێت بۆ شاری سلێمانی شتێکی تازە و نوێگەریە بێ یەکەم جار ئەو هەستەمە بوو کە تەنها شتێکی جوانە بێ بەڵام بەڕاستی لە دوایە بۆم دەرکەوت کە چەند مانگێک کەوتمە سەر پێ و ئیشم کرد بۆم دەرکەوت کە زەرورێتێکی زۆریشی هەیە چونکە مەسەن بۆ نمونە کەسێک عملیات کراوە ناتوانێت زۆر دوورکەوێتەوە لە ماڵەکەی خۆی عملیاتی فەقەرات کراوە یان هەر نەخۆشیێک یان خۆی وا پێی خۆشە لە کاتی زۆر نەڕوات لاخانێک بێتە بەردەم ماڵیان و سەری بۆ چاکەم و هەم وا پێی خۆشترە و کاتیشی بۆ گەڕێتەوە یان هەنێ شوێن هەیە لە شاری سلێمانی بەڕاستی چەند هزار ماڵی لە شوێنێکا دروست کرا و دەلاخانی تیانی من ئەو کاتە تەلەفۆنم بۆ کەن ئەچم بۆ بە بۆنەی سەرێک دوانەوە کە بۆیان چاپ بکەم لێ بە فرسەت یەزان چەند کەسی کەش سەر چاکەت یعنی ئەوە یەکێکە لەو شتانەی کە ئەوە هەستەکەم زۆر زەڕور بێ بۆ شاری سلێمانی و بێجگە لەوە من چونکێ لێرە شەکشم بە دوو نوعە نوعێکیانەوەی کە بەیانیان سەعات نۆ هەتاوەکو تقریبان کاژمێر سێ هەر کەسێک تەلەفۆنم بۆ بکە ئەچم من ئەچم بە پاسەکەم و دەلاخانەکە چێ بۆ بەردەم ماڵەکەی یا بۆ شوێنی ئیشەکەی بۆ دەوامەکەی بۆ کارگە و بۆ هەموو ڕێستۆرانت و بۆ بازە شوێنێکە کەسانی کە خۆیان داوام لێکەن ئەچم و بێجگە لەوەش دوای کاژمێر چوارەوە من لە شاڕی سالم کە ناسراوە بە سەوڵەکە لەوێ وەستم و لێ پێشوازی لە مشتریەکان بکەم تا شەو درەنگ و بۆ بۆنی تا شەو درەنگی ژەمێنمەوە کەسانێک لەم شارە بە بۆنی زروفی ژیانی خۆیانەوە کە زروفی ژیانیان بە جۆرێکەکە دوو شەفت کارەکەن مەجالێکی ئەو تویان نییە شەو درەنگیان بۆ لای من زۆر کات لەو کەسان وەڵێ بەڕاستی ئەم دەلاخانی تۆکاوە شەو درەنگ هەتا شەو درەنگ هەیە واستەکەین بۆ ئێمە داناوە لەبەری ئێمە مەجالمان نییە زۆر لە کات مایە نەبێ لە ئیشەکەمان بگری یانەبێ سەماح و بڵێن ڕوخسەت وەرگین بەڵام سا بێ منەتە و شەوت ئەزانین کە تۆ تا درەنگ لێرابی سەرمان لای تۆ چاکەین ئەو شتانە زۆر خۆشحاڵمەکا بەڕاستی کە کەسێک نەخۆشە داوای هاوکاری مێکا من بچم سەری بۆ چاکەم ئەوانە هەمووی یەکێکن لەو شتانی کە وەکو وتم هەستەکەم میشەکەم لەلا خۆشەویسترەکە کە بتوانم هاوکاری یارمەتی کەسێک بم کە پێویستی بە من بێ کە پێویستی بەم شێوازە تازەیە بێ لەسەر چاکردن من ڕاستی پرۆژەیەکم هەبوو پرۆژەکەشم لەسەر ئەو بنیادنا بۆ کەسانی کە خۆم حەزەکەم سەریان بۆ چاپ بکەم پرۆژەکەم لەوەیە بوو کە بێم سەریان بۆ چاپ بکەم ڕسمیان لەگەڵا بکەم بەشێک لە مووی قژیان هەڵبگرم و لە شوێنێکی کە مەسەلەن بۆ نمونە بگونجاوە بێ بە شێوەیەکی گونجاو هەڵیەگرم و ڕسم لەگەڵ ڕسمەکەی وەکو یادگاریەک لای خۆم بێ چەند کەسێکم دیاری کردووە بەڕاستی لەوانە یەکێک لەو کەسانی کە دیاریم کردووە یەکێک وەرزشکارێکی بەڕاستی ماندوو نەناسە من لە دوورەوە ئەی ناسم تەنها لە تەلەڤزیۆنە بینیمە کاک محەممەدی پەیام شکەرەوەی وەرزشیە زۆر پێم خۆشە بۆ ڕۆژێک گەر دەرفەت بێت بێتە لام یان حەزی کرد خۆم بچمە خزمەتی سەری بۆ چاپ بکەم وەکو یادگاریەکەم بەشێک لە مۆگرشی قژی هەڵگرم و هەمیش ڕسمێکیش پێکەوە بگرین و پێم خۆشە بێ ڕۆژنامە نووسی تر هەیە کە ئێستا بەڕاستی ناتوانم هەمیان بەیەکەوە بژمێرم بەڵام زۆر کەسەیە کە لە مێشکی خۆما دام ناوە کە ئیشەڵا ڕۆژێک بێ دەرفەت بە یەکتری ببینین یان ئەوان بێنە لای من خزمەتیان بکەم. تقریبا پێشەوەی کە ئیشەکە دەست پێ بکەم دوو مانگ و نیو بۆ نزیک بۆیە لە سێ مانگم پێچوو لە بەرەوەی پاسێکی نەفەر بوو پێشتر کاری نەفرات و ئەوانەی پێکرا بوو لە خەت و شتا بوو تر هەموویم دەرهێنا دیزاینێکم بۆ کرد دواتر هاوکاری چەند وەستایەکی بەڕێز کە دەستی ماندووبوونیانە گوشم بەڕاستی عزیێتەمان دەستمان پێکرد و نزیکەی دوو مانگی نوێکەم پێچوو. لەبەرەوەش دوو مانگ و نیم پێچوو چونکە ئیشەکە تازە بوو بەڕاستی پێویستی بەوە بوو کە چەند جارەوە بۆ هەڵەمان تیا کرد ئیشەکە سەر لە نوێ هەڵمۆشانەوە لە شوێنێکە چاکمە کردەوە ینی ئەبوو بە ڕێگر لە شوێنێکە جا چونکە ئیشەکەش ینی نەبوو پێشتر بڵێن سابقە هەبوو بێ لە پێشتری تۆزێ دەستگیر بوو بۆ وەستا بۆ کەسانی کاریان تێکرد بۆ ئاسنگەر و بۆ دارتاش و بۆ کەسانێکی ئیش و کارەکانم لەگەڵا کردن بەڕاستی دەستی ماندووبوونی هەموویانە گوشم لەشیان ساغ بێ. سەرتاشخانە وەکو شوێنێکی زۆر کۆمەڵایەتیە عادەتەن زۆربەی جار قسەی خۆش و یانیش بەسەراتی خۆش زۆر تیا ڕۆیە بەڵام پێم خۆشە لێرە یەکێک لە بەسەراتەکان بگێڕمەوە یەکێک لەوانە ساڵانێک پێش ئێستا تقریبا دە ساڵێک پێش ئێستا لە گەڕێکی شعبی شاری سلێمانی سەراشخانەم هەبوو دام سەرتاشخانەیە لەو گەڕەکە شعبیە ئەو گەڕەکە گەڕێکی زۆر کۆمەڵاتی خۆش بوون هەمان سەردانی یەکیانە کرد لە ماڵی یەکتری نانیانە خوارد شتە شخصیەکانی یەکتریان زۆر بە ئاسایی بۆ یەکتری گێڕایەوە کە منیش چوومە ئەو شوێنە دەلاخانم کردەوانە زۆر معجبی یەک عادەتیان بووم زۆر شتی شخصی شتی خۆیان باسە کرد یعنی ئاسایی وەک ئایەک ئای لەوا بوون تقریبا تر کە چوومەوێ کوڕێک هاو سەردانی کردم هەتا ئێستا شەر مشتری من وتی وەڵی تقریبا لە تەمەنی 45 ساڵەوانە بوو لەو کاتە وتی وەڵی زۆرم پێ خۆش بەکەم دەلاخانەی لێرا کردو ئیشەڵا ئەمە بە خێر و بەرەکەت بۆ من من هەر ئەچمە داوای ژن و بۆم نابێ سبحان الله ئیشەڵا ئیتر من زوو زوو بۆ داوای ژن لای تۆ سەر چاکەم ئیشەڵا سەرەگرێت و ژنێن ئیتر دووسێ جارەوەی ئەو کە بچوە داوای ژنەی مقابلەم هەیە ئیتر ئەچوو ئەچوو جێیار و یاسەری ناگرتوانم هیچ زۆر پرسیار ناکە ڕاستی زۆر تێکەڵ نەبووم وەحاصل ڕۆژێکیان ها زۆر دڵی خۆش بوو شیرینی بۆ هێنام وتی وەڵا شکر سەری گرتووە و ئەوە ژنم هێناوە و شەڵا شەکراوە بووێن وتر دوایەوە کە ژنی هێنا شەکراوی بۆ هێنام و هەر لای خۆم کە ژنی گواستەوە سەری چاکرد و وەکو با بڵێن جیاوازیەکی زاوە کە چاکێکەی پارێکی باشی بۆ دانام و ئیتر وەلحاصل منیش تێکەڵ بووم لەگەڵ یا زۆر بەی جارکە هاو بۆ لام هەر بە حسابی قوانە کۆنەکە عادەتی خەڵکی شاری سلێمانیش تۆزێ وایە کەسێک لیان و نزیک بێتەوە بۆ خۆشم وام تۆزێ حەزەکات سەر بخات سەری سوعبەتی لەگەڵا بکا و گاڵتەی لەگەڵکە هەموو جارە پێمەوە چیەوە باران باری هەر ژنەکە و نێنا ئەوە بەهار هاوار ژنەکە و نێن ئەی هەموو جارە پێتم کاکە وڵا وەساریان ژنە مێنا ئیشکراوم بۆ نا ئەیلای تۆ خۆم جوان کردو ئیتر وردە وردە ئوستاس وای لێ هاو ناڵێکیان بوو ناڵەکەشی هێنا سەری چاکە من هەموو جارێ قەوانەکەی کۆنەکەم لیا و برەوە بەفریش باری تو هەر ژنەکە وەرنێنە ئیتر ئەمە هەر ڕۆی هەر ڕۆی چەند ساڵێک هەر ئەم سوعبەتەم لەگەڵا هەموو جاری کاکە وەڵا ژنم هێنا ئەوە مناڵەکەم و تۆ هەر تۆر لە کۆ نامایتەوە هەر سەر مەخسەوە سەری دووبارە و سێبار ڕۆژ فترەیەک هاو بۆ لام دوکانەکەم لەو شوێنە گواستەوە چوومە شوێنێکی تر لە گەڕکی سەرچنار فترەیەکە هاو بۆ لای ئەو سوعبەتانەم لەگەڵە کرد هیچی ناوە دەنگی ناکە زۆر بێدەنگ بوو هەستم پێ کرد کە لەوە چێ مەسەلەن بۆ نمونە تاقەتی ئەوەی نەبیا مەزاجی ئەوەی نەبێ ڕۆژێک ماوەیەک تەرکە مابوو لەگەڵم ناکرد بەڵام ڕۆژێکیان هاوە لە خۆم نیشتان حەزم کرد هەم دیسان بیجوڵێنمەوە بابەتە باران ئەباری سێڕیز لە سیارەکەدا بەزی هاو سەری سەری بۆ چاکەمانە لە نیوەی ڕاستی لە ناوەڕاستی سەرچاکردنەکەی پێم وتتم ئوستازەوە چیەوە باران سێڕیزی جەباری هەر ژنەکە و نێنە وەڵاوتی بۆ سەکاک تم بۆ تی بۆسە بە قورعانە وەستی سوێنی خوا نیشتم باشە چی بووانە تیاکە پشتە ماڵم لێ بکەرەوە تۆ هەروام لەکەی بۆتە سەلمێنەوە کە من ژنم هەیە و مناڵم نا نا سوعبەتی لەگەڵ کەم دانیشەوەمانەتی نەبەخوا ئەی لابێ و پشتە ماڵم لێ بۆتە سەلمێن ئیتر وەلحاصل پشتە ماڵم لێ نەکردەوە پشتە ماڵەوە ڕۆشتە دەرەوە و تۆزێکی پێچوو گەڕایەوە بۆ لام خێزانەکەی لەگەڵا بوو خێزانەکەشی فەقیرە پێم وابێ لەو کاتە حامیلە بوو هێنابووی لەگە خۆی بێتاقەت بوو بۆ چی دەوێ و من بۆ بێم بۆ دەلاخانە ئەم قسانە ناتۆ وەرە ئیشمانێ تیکاکە بەخوا ئەگەر سیقە ناکەی ئەمە خێزانەکەم ئەو مناڵی چەند ساڵیشە سەری بووە چاکەی و دوسێ ساڵێک ئەوەش هاوی لە سکی شیاتیان مناڵی تر منیشتم کورە بەخوا سعوبەتەکەم بوو خۆ دەزانیم سعوبەت لەگەڵاوتی ناخۆ هەر بۆ نە نەجاتێ نابێ ئەی چی ینی چۆنی بەربوونە نازانتی بۆستە دەستی کرد بە جانتای ژنەکەیا و ئاکی علامەکەی دەرێنا پیشانتی کاکە بەخوا ئەوەتە ئەوەش علامەکەمانە من چەند ساڵە ژنم هێناتەوە لە کۆڵم ناوی دە لە کۆڵم بەرەوە ئیتر یەکێک بوو لەو بەسەراتە خۆشانەی بەڕاستی هەموو جارێکە ئێستاش یە بۆ لام سەری چا سەر چاکە زۆر ڕێزم هەیە وی بەڕاستی چونکە بەڕاستی بووی وەکو چۆن ئەڵێی ئەو نەتێکەڵ بووی هاوڕێکی زۆر نزیکە چەند لە تەمەنا لە من زۆر گەورەترە بەڵام ینی ئەو بەسەراتە خۆشەمانەیە بەیەکەوە الحەمدللە ینی خەڵکی سلێمان شاری سلێمانی چونکە بە قسەی خۆش و بە سوعبەت و گاڵتە و ئەوانە بەناوبانگین. ئیتر ئەوە یەکێک بوو لە بەسەراتە خۆشکان پێم خۆش بوو لێرەوەتان بگێڕمەوە.